چۆنە؟ ئافەرین. سەیری ئەو چاوە جوانەی هەیە وەرچەک خشتی. زیتەڵەیە حەزی لە خەندە و چەپڵەیە. وردی لێیە و زیتەڵەیە حەزی لە خەندە و چەپڵەیە. چەپڵەکانتان. لەگەڵ مناڵان هاوڕێیە بۆ هەموویان یاری پێیە سەردانکەری شار و دێیە وانە و وتەی تازەی پێیە. ئەی چۆن من وام. لەگەڵ مناڵان هاوڕێیە بۆ هەموویان یاری پێیە سەردانکەری شار و دێیە وانە و وتەی تازەی پێیە. ئەمە کێیە؟ بەشەنی گیان. پێنجەری فەنی. زیتەڵەیە و زۆر وریایە لە کوردستان و چیایە. هەمووتانم خۆشەوێ. زیتەڵەیە و زۆر وریایە لە کوردستان و چیایە کتێب و پێنووسی پێیە ئەخوێنێت و حەزی پێیە. زیتەڵەیە و زۆر وریایە لە کوردستان و چیایە کتێب و پێنووسی پێیە ئەخوێنێت و حەزی پێیە. ئەی بژی چەپڵەکانتان. ئافەرین. ڕێکە وەک باڵای خۆم. دەم و دوو چاو ئەمە سێ. خۆشم دەوێ گشت کەسێ. چوار بەش کرا وڵاتم. بووە ڕێگای خەباتم. پێنج خرا وەک کولێرە. نان بۆ برسی بنێرە. شەش بۆ لای چەپ چەماوەیە. ئاڵاکەمان شەکاوەیە. حەوت نیشانەی سەرکەوتن. نەسرەوتن تا سەرکەوتن. دەرگای ڕەشماڵ وەک هەشتە. کوردستانمان بەهەشتە. گەر بزانی بنووسینۆ قوتابییەکی زیرەکی تۆ. ئافەرین هەر بژین دەستان خۆش بێ. چۆنە مناڵە چاو گەشەکان؟ باشن؟ من زیتەڵەم. ئێسا یەم چاوپێکەوتن لەگەڵ یەک بە یەکتانەکەم باشە؟ هەر بژین چاو جوانەکان. چۆنی کوڕە جوان؟ باشم. باشی؟ ئافەرین. ناوت چییە؟ ڕێیان. ڕێیان ناوێکی زۆر خۆشە. ڕێیان ئەمڕۆ وانەی چیتانەیە؟ وەڵا بیرکاری. وانەی بیرکاری. تۆ باشی لە بیرکاریە؟ ئەوە ژمارە چەنە لەویا نووسراوە لە دەفتەرەکەتا؟ حەوت. حەوت. دوای حەوت چەند یەت؟ هەشت. هەشت. دوای هەشت؟ ئافەرین هەر بژی. ڕێیان ئەدی بزانم ئەتوانی لە یەک تا دەم بۆ ببژێری؟ دە، یەک، دوو، سێ، چوار، پێنج، شەش، حەوت، هەشت، نۆ، دە. دە. ئافەرین. یەک چەپڵەی قایم بۆ ڕێیان. هەر بژی ڕێیان. ئافەرین ڕێیان هەر بژی. ڕێیان باشە پرسیارێکت لێکەم. ئەگەر بە ڕێگا ڕۆیشی لەگەڵ هاوڕێیەکدا، هاوڕێکە و پێی هەڵخلیسکا و کەوت، تۆ چی لێکەی؟ وتم هەستە. حەزت نەبوو. چی لێکەی؟ حەزت نەبوو. ئێستا وتم هەستە. ئەبێ هەڵی بگریتەوە و بیبەی دەس و قاچی بۆ بشۆی ئەگەر تەپ و تۆزاوی ببوو، وایە؟ ئەبێ هاوکاری هاوڕێکەو بکەی ڕاستە؟ ئافەرین هەر بژی. ڕەیان گۆرانی خۆشەزانی؟ نازانی؟ باشە ڕەیان جاری داهاتوو کە هاتمەوە هەوڵ بە گۆرانیەکی مناڵانی خۆشم بۆ بڵێ باشە؟ هەر بژی کاتێکی خۆش. با بچین بۆ لای هاوڕێیەکی ترمان. چۆنی کچە جوان؟ باشم. ئەو قژە جوانە و کێ بۆی دایە ناوی؟ دا. ئافەرین تەمەن درێژ بی. ناوت چییە؟ بانو. بانو؟ بانو چۆنی؟ باش. ئەوە وێنەی چییە لە دەفتەرەکەتا؟ ئەفلا کارتۆن. ئەفلا کارتۆن. تۆ زۆر سەیری ئەفلا کارتۆنەکەی؟ ڕۆژی چەند کاتژمێر؟ یەک. دوای ئەوە چەند کاتژمێر وانە ئەخوێنی؟ ئافەرین. بە ئۆنلاین وانەکان ئەخوێنی؟ لە ماڵەوە بە ئۆنلاین؟ نا خۆم ئەیکەم. خۆ ئەیکەی. زۆر زۆر باشە. تۆ دیارە خوێندکارێکی زۆر زیرەکی وایە؟ وایە. تۆ وانەی بیرکاری خۆشەوێ؟ بەڵێ. ئافەرین هەر بژی. باشە پرسیارێکت لێکەم. دوو کۆی دوو ئەکاتە چەند؟ چوار. ئافەرین هەر بژی چەپڵەیەکی بۆ لێیەن. زۆر باشە دەست خۆش. ئەی باشە تۆ پرسیارێک لە من کە دەی بزانم منیش ئەزانم. یەک کۆی دە ئەکاتە چەند؟ یەک کۆی چەند؟ دە. یەک کۆی دە ئەکاتە چەند؟ یانزە وایە؟ هەر بژی خۆم هەر بژی زیتەڵە ئافەرین زیتەڵە یەک چەپڵە بۆ زیتەڵە ئافەرین. باشە ئەگەر لە ڕێگا کەسێکی بەتەمەنە بینی عەلاگەی زۆر پێ بوو نەیەتوانی هەڵی گرێ تۆ چی لەگەڵاکەی چۆن هاوکاریەکەی؟ یامەتیم. ئافەرین چۆن؟ عەلاگەکان هەڵەگرم. عەلاگەکانی بۆ هەڵەگرێ هەتا بەر دەرگای ماڵەوە. ئافەرین تۆ مناڵێکی زۆر زیرەکی زۆر ئاقڵ دیاری منیش پێم خۆشە وەکو تۆ بم ئەبێ چاو لە تۆ بکەم وایە؟ ها منیش جلەکانم وەکو تۆیە. ئافەرین گۆرانی ئەزانی؟ گۆرانی مناڵانە نازانی؟ دە ئیتر چاوە لەسەر شاشە جوانەکەی کورسات بێ زانی بۆچی؟ ئیتر بەرنامەی مناڵان گۆرانی مناڵان وانەکان وانەکانیش ئەتوانی لە ڕێی شاشەی کورساتەوە فێری بی باشە؟ ئافەرین بۆ تۆ ئافەرین مناڵی جوان. با بچین بۆ لای هاوڕێیەکی ترێ باشە؟ بە یارمەتی و چۆنی کچە جوان؟ باشم. باشی؟ ناوت چییە؟ لیا. لیا؟ بەڵێ. ئافەرین لیا. ئەیزای من ناوم چییە؟ نا. کاکە زیتەڵە کاکە زیتەڵە. باشە یەک پرسیارە لێکەم. ئەوە چی پێڵێن ئەوەی قەڵەمەکانت تێکردووە وێنەی چییە؟ وێنەی بە نانا واتە مۆز وایە؟ تۆ مۆزە خۆی؟ بەڵێ. باشە پرسیارێ مۆزێک و مۆزێک ئەکاتە چەند؟ مۆزێک لەگەڵ مۆزێکی تر ئەکاتە چەند مۆز؟ دوو. ئافەرین دوو مۆز. تۆ دوو مۆز ئەتوانی بخۆی بەیەکەوە؟ نابێ دوو مۆز بەیەکەوە بخۆی ئەزانی بۆ دوایی گەدە و ئازاری پێگا ئەبێ ئێستا مۆزێک بخۆی دوایی دوو کاژمێری تر مۆزێکی تر بخۆی دوایی ئاورگاوە قەڵەو بی ئێ وایە؟ ئافەرین. تۆ ئەگەر بە ڕێگا ڕۆیشتی کەسێکی نابینا و بینی چۆن هاوکاریەکەی بۆ ئەوەی خۆی نەیا بە شۆستەکەیا خۆی نەیا بە دیوارێکا چی لەگەڵاکەی؟ یامەرتیەکە. چۆن؟ بۆچێ ئاوایی بێ. ئافەرین تۆ زۆر باشی هیوادارم هەمیشە هاوکاری کەسانی تر بکەی باشە؟ هەر بژی. گۆرانیە زانی؟ ئەی نوکتەیەکی خۆش. من نوکتەیەکی خۆشە بۆ بگێڕمەوە. ڕۆژێک شێرێ بە ڕێگایەکا ئەڕۆی. شێرە زانی چییە؟ ئافەرین. شێر پاشای دارستان بە ڕێگایەکا ڕۆی پێی لە توێکڵە مۆزێ هەڵخلیسکا و کەوت. تۆ زانی ئەو نوکتانە بگێڕیتەوە؟ ئافەرین. با بچین بۆ لای هاوڕێیەکی ترمان. کاتێکی خۆش. چۆنی کچە جوان؟ باشم. باشی؟ بەڵێ. ناوت چییە؟ لیلیا. لیلیا؟ بەڵێ. ئافەرین. ئەرێ ئەو شووشە بچکۆلەیە چی تیایە؟ لەو ساواڵەم تۆ بڵێی چی تیا بێ؟ خەریکە دڵم ئەتەقێ، دە پێم بڵێ. ئاو. ئاو. ئاوی خواردنەوە؟ ئا. ئەوە ئەخورێتەوە؟ ئا. ئەی بۆ من شتی وام بۆ ناکڕن؟ باوکم شتی وام بۆ ناکڕێ. باشە پرسیارێکت لێکەم. ئەو شووشە ئاوە ئەگەر سێ شووشە ئاوی تر لە تەنیشتیەوە دانێی ئەکاتە چەند شووشە ئاو؟ دوو. ئەو شووشە ئاوە لەگەڵ سێ شووشە ئاوی تر کۆکەیتەوە ئەکاتە چەند؟ شەش. چەند؟ شەش. ئەکاتە چوار شووشە ئاو وایە؟ وایە. ئافەرین یەک چەپڵەی بۆ لێن. خۆشم زانیم ئەو نەیزانی خۆم زانیم. باشە ئەتوانی گۆرانیەکی خۆشم بۆ بڵێی؟ نا. نازانی؟ ئەی نوکتەیەکی خۆش؟ ئەویش نازانی؟ دەمن ئەچم بۆ لای هاوڕێیەکی ترێ بزانم ئەوانی چم بۆ گێڕنەوە. کاتێکی خۆش بۆ تۆ. ئافەرین. ئەرێ ئەوە چییە لە دەستە؟ ئەوە زۆر جوانە منیش کە چووم بۆ بازار لەوەی تۆ ئەکڕم باشە؟ هەر بژی. چۆنی کوڕە جوان؟ باشی؟ من ناوم چییە؟ زیرەک. زیتەڵە. ئەی تۆ؟ شادیار. شادی؟ شادیار. شادیار. شادیار ناوێکی زۆر خۆشە. منیش خزمێکم هەیە ناوی شادیارە. باشە شادیار، ئەگەر بە ڕێگایە ڕۆیشتی کەسێ شتێکی لێکەوتبوو تۆش خاوەنەکەی بینی لە پێشیەوە لە پێشتەوە ڕوا چۆن هاوکاریەکەی؟ ئەیەمەوە. ئافەرین. ئەبێ شتەکە هەڵگری بە دوایە بڕۆی بڵێ بێ زەحمەت ئەم شتەی تۆیە؟ ئەویش ئەڵێ چی؟ ئەڵێ بەڵێ. تۆش بڵێ فەرموو ئەم شتە لە تۆ کەوتووە، بۆ نموونە جزدانی پارەکەی وایە؟ ئافەرین تۆ مناڵێکی زۆر ژیرکەڵەی. ئەتوانی گۆرانیەکی خۆشم بۆ بڵێی؟ ئەی نوکتەیەکی خۆش؟ ئافەرین بەڵام ئەبێ وانەکانێ بە باشی بخوێنی باشە؟ ئیتر چاوت لە شاشەی کورسات بێ وانەکانێ ئەتوانی لە ڕێی شاشەی کورساتەوە بی چونکە فێری پیتەکانە ئەکا فێری ژمارەکانە ئەکا. ئەفلام کارتۆنی خۆشیشمان بۆ کە باشە کاتێکی خۆش با بچین بۆ لای هاوڕێیەکی ترمان ئەم کوڕە جوانەمان چۆنە باشی ناوت چییە؟ میر. میر میر بەو هیوایەم بی بە میر باشە میرە ئەوە ژمارە چەنە؟ ئەوە ژمارە 19. ژمارە 19 دوای ژمارە 19 چەند یەت؟ 20. 20 ئافەرین. تۆ ڕۆژانە چەند کاژمێر وانە ئەخوێنی؟ لە ماڵەوە؟ زیاتر وانە ئەخوێنی. تۆ لە ماڵەوە یاریەکەی لەگەڵ خوشک و براکانتا؟ وەڵا خوشکم نییە، بەس یەک برام هەیە. خوشکە نییە، یەک براو هەیە. سێ برام هەیە. سێ برام هەیە. سێ برا. قوچێک و ماسیەکە. باشە. تۆ یاریەکەی لە ماڵەوە؟ هاوڕێوەیە؟ چ هاوڕێکە زۆر خۆشەوێ؟ هاوڕێ هاوڕێم زۆر کردووە. ناویان چی؟ یەکێ لەوانە. بیرم چۆتەوە. بیرت چۆتەوە؟ منیش جار جار شتم بیرە چێتەوە گوێی مێرێ. ئافەرین. ئەزانی چی بخۆ زۆر؟ ئەبێ میوەکان زۆر بخۆی، ئەبێ خواردنی باش بخۆی، ئەبێ وەرزش بکەی، ئەبێ شەوان زوو بخەوی. شەوان سەعات چەند ئەخەوی تۆ؟ سەعات 11 خەوتم. سەعات 11. ئافەرین زۆر باشە. شەوان زوو بخەوە و بەیانیانیش زووە سە باشە؟ بۆ ئەوەی کە مناڵێکی زۆر باش دەرچی. زۆر باشە. گۆرانیە زانی میر؟ ئادی گۆرانیەکی خۆشم بۆ بڵێ. دەی. یا. ترشە. یا. ئافەرین. یا. ئافەرین. یەک چەپڵەی قایمی بۆ لێیەک. میر گۆرانیەکی خۆشی وت. دەست خۆش، هەر بژی. زۆر سپاس میر گیان. هەمیشە ئەوە گۆرانی خۆش لەبەرکە باشە؟ کاتێکی خۆش. چۆنی کوڕە جوان؟ باشی؟ ناوت چییە؟ ڕەنج. ڕەند. ڕەند. ئافەرین. ڕەند. ئافەرین. ڕەند. ڕەند. ئەوە وێنەی چییە لەو کتێبەیە؟ ئەی ئەوەی تر؟ دار. دار. باشە ئەو دارە چی پێوەیە؟ سێو. سێو. چەند سێوی پێوەیە؟ حەوت. یەک، دوو، سێ، چوار، پێنج، شەش، حەوت. ئافەرین هەر بژی. ڕەنگ؟ گۆرانی خۆشەزانی؟ ئەدی گۆرانیەکمان بۆ بڵێ. A B C D E F G S I J K L M P Q R S T U V W X Y and Z. ئافەرین زۆر باشە یەک چەپڵەی قایم بۆ ڕەند هەر بژی ڕەند ڕەند بەردەوام تەماشای شاشەی کورسات کە باشە سەیری ئەفلام کارتۆنەکانی بکە گۆرانیەکە بڕگەی مناڵانی زۆر خۆشی تیا باشە منم ئەو ورچەم بینیوە. منە بینیوە لەکوێ لەکوێ؟ کورساتی شا بینیوە. ئافەرین. لەمەشم بە کەورێشکەکەشیم هەیە. کوڕە تۆ مناڵێکی زۆر ژیری ئافەرین هەر بژی کاتێکی خۆش بۆ تۆ. کچە نازدارە چۆنی کچە نازدارەکە؟ باشی منیش باشم هیوادارم هەموو کاتێ باش بی. ناوت چییە؟ ئێلینا. ناوە خۆشە منیش ناوم زیتەڵێ ناوەکەم بگۆڕم بە زیتەڵینا نابێ چونکە زیتەڵە ناوێکی پیاوانەیە زیتەڵینا لەوانەیە کچانە بێ وایە ئەدی ئەم ڕوانەی چیتانەیە؟ بیرکاری. یەک کۆ یەک. یەک کۆ یەک. دوو. ئافەرین. ئەو هاوڕێ و زانی ئەی بزان تۆ زانی یەک کۆ یەک. دوو. دوو. ئافەرین. گۆرانیە زانی؟ ئەدی گۆرانیەکی خۆش بۆ. کەروێشک لانە و لانە گوێی لەسەر پشتێنە. کاتێ پڕ ڕەوی هات و وتی پف. وی ترسم وتی وی دەست خۆش ئافەرین هەر بژی سوپاس بۆ تۆ بەچی بۆ لای هاوڕێیەکی تر بە. وەرە وەرە ئەو بۆ کوێ ڕێ وەرە چۆنی چۆنی باشی هەمیشە باش بی ناوت چی بوو؟ دینا. ناوە خۆشانە ئەوە کێ ئاوا قژی بۆ داهێناویت و ئەو شتە جوانەی لێیاوە؟ دایکم. دایکت باشە شتێکە لێ پرسم ئەوە چ ڕەنگێکە؟ Purple. چی؟ Purple. ئا باشە ئەدی ئەوە لابە لەویا تۆ وەرە با سەیری ئەو دەفتەرە بکەین ئەوە وێنەی چی و چییە؟ دۆرا. ئا ئەوە دایک و کچن یان خوشک و بران یان خوشکن ئەوە چین؟ کچن. کچن هەردووکیان ئەی من کچم یان کوڕم؟ کوڕم ئافەرم هاوڕێی کوڕە زۆرە؟ ئافەرین ئەبێ ئێمە هاوڕێتی یەکتری کەین ئەبێ یاری کەین ئەبێ هاوکاری یەکتری کەین وایە؟ ئافەرین گۆرانی زانی؟ گۆرانی نازانی؟ زۆر باشە گۆرانی لەبەر کە بۆی جاری داهاتوو هاتمە لاو گۆرانیکی خۆشم بۆ بڵێ باش ئافەرین هەر بژی با بچین بۆ لای هاوڕێیەکی ترمان ئەو کچە جوانە چۆنی؟ باشم. باشی؟ باشم. من دڵنیام تۆ کە گەورە بووی ئەوی بە پزیشک وایە؟ وایە. ئافەرین ئەو چاویلکە جوانە کێ بۆی کڕیوی؟ خۆم. ئاها نێڵی کەس دەست لە چاویلکەکە و با باشە؟ بۆ ئەوەی پیس نەبێ نەشکێ بەردەوامیش لە چاوی کە باشە؟ چاوە جوانانەی کە جوانە و چاوانەی هەڵیان دێنی تۆ گۆرانی ئەزانی؟ ئەو چاوانەی هەڵیان دێنی بە کل و دەرمان دەیڕازێنی دەی دە تۆش گۆرانیەکی خۆشم بۆ بڵێ. نازانی؟ دە باشە جاری داهاتوو کە هاتم بۆ لاو گۆرانیەکی خۆشم بۆ بڵێ باشە؟ هەر بژی هەر بژی. چۆنی کوڕە جوان؟ باشم. باشی؟ ناوت چی بوو؟ ئافەرین هەر بژی تۆ مناڵێکی زۆر ژیری باشە پرسیارێک ئەوە ژمارە چەنە لە دەفتەرەکەتا نووسراوە؟ 20. 20 دوای 20 چەند 23. ئەیە هەتا چەند خوێندووە ئەتوانی هەتا چەند ببژێری لە بیرکاریە؟ تا دە. هەتا دە؟ ئافەرین ئادی بیڵێ لێک تا دە. بە سەوتی بەرز دەنگە بەرزکەرەوە. پێنج. شەش. حەوت. نۆ. دە. ئافەرین هەر بژی یەک چەپڵەی بۆ لێن دەی دەست خۆش. باشە پرسیارێ ئەوە ئەو ڕەنگە چ ڕەنگێکە؟ سوور. سوور ئافەرین تۆ ئەو گایانەو بینیوە بە ڕەنگی سوور تووڕابن؟ ئافەرین تۆ ئاژەڵە خۆشەوێ؟ بەڵێ. چ ئاژەڵێک هەیە لە ماڵەوە؟ من مام وتی با دەستی سەگە بۆ. ئافەرین تۆ هاوکاری ئاژەڵەکانەکەی؟ بەڵێ. ئەگەر ئاژەڵێکە بینی لەسەر شەقام تینووی بوو چی لێکەی؟ ئاوی ئەیەمێ. ئافەرین ئاوی بەرێ هەر بژی. ئەیزانی گۆرانیکی خۆشم بۆ بڵێی؟ دەی. ئەم ڕۆژی ساڵی تازە کەوتم جێژنێکی چەپڵەی لەگەڵا لێن دەی. کی کۆنی کوردە بە خۆشی و باتەوە ئافەرین هەر بژی خۆشحاڵ بووم بە ناسینە ناوم زیتەڵەیە ناوم نازانی من زیتەڵا ببین بە هاوڕێ ئوی گازەکە لێ بگرم کاتێکی خۆش. باشە پرسیارێکتان لێکەم ئێوە زیرەکن لە بیرکاریە وایە؟ باشە پرسیارێک بزانم مەزانن تا چەند ببژێرن لە بیرکاریە باش ئێستا من ئەڵێم یەک تۆ سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ 10. 11. 13. دەی. 15. 16. 17. 18. 19. 20. 20. 21. تۆ. 24. 25. 26. 27. 28. 29. 30. ئافەرین یەک چەپڵەی قایم بۆ هەمووتان هەر بژین. وانەکانتان باش بخوێنن باشە؟ بەردەوام هەوڵی خۆتان بەن. وانەی بیرکاری باش بخوێنن باشە؟ شتێکی ترتان لێ پرسم. سێوێک و سێوێ کاتە چەند سێو؟ دوو سێو. باشە. ئەی دوو سێو و دوو سێوە کاتە چەند؟ چوار سێو. ئەی باشە چەند سێو بەشی ئێوە هەمووتانەکە؟ ئێوە چەند کەس؟ ئێوە 20. ئەبێ چەند سێوتان پێ بێ بۆ ئەوەی بەشی هەمووتانکە؟ ئافەرین. ئەبێ سێوەکانتان هەمووی بخۆن باشە؟ زۆر باشە. کاتێکی خۆش بۆ هەمووتان، بەو هیوایەم کە جارێکی تر هاتمەوە بۆ لاتان لە قۆناخێکی تری خوێندنا بتانبینم. کاتێکی خۆش. ماڵاوا. ماڵاوا هاوڕێیان.